دڵێکی مێهرەبان. پێویستە لەسەرمان سۆز و حەماسەتمان بە هەموو ئەو کەسانە نیشان بدەین کە پێویستیان بە بیستنی هەواڵە خۆشەکەیە لەبارەی بەخششی ڕزگاری. ڕەنگە پۆڵسی نێردراو ئەو کەسە بێت کە زۆرترین جار ئەم بنەمایەی لە ژیانیدا جێبەجێ کردبێت. چیرۆکی پۆلس چیرۆکێکی زۆر زۆر نایاب و سەرنجڕاکێشە و بەشێکە لە وردەکارییەکانی لە بابەتی داهاتووی نامەی ڕۆمادا کە دەیانبینین. بەشی نۆ لە ئایەتی یەک تا ئایەتی سێ دەخوێنینەوە لێرەدا مێهرەبانی پۆڵس دەبینین. مەسیح شایەتمە کە ڕاستی دەڵێم و درۆ ناکەم. ویژدانیشم بە ڕۆحی پیرۆز ئەوە دووپات دەکاتەوە کە زۆر دڵتەنگم و ئازارێکی بێبڕانەوەم لە دڵدایە. دواتر هۆکارەکەی ڕوون دەکاتەوە کە بۆ. خۆزگە دەخوازم نەفرەتم لێ بکرایە و لە مەسیح بێبەش بوومایە لە پێناوی برایانم و لە پێناوی هاونەژادەکانم. مەبەستی ئەم قسەیە بوو، تەنیا قسەکردن نا، لە قووڵایی دڵ و هاوسۆزی خۆیەوە قسە دەکات بەرامبەر بە جوولەکەکانی تر کە مەسیح و پەیامی ڕزگاریان ڕەتکردۆتەوە. هەست بە سوپاسگوزارییەکی قووڵ دەکات بۆ ئەوەی خودا لەگەڵیدا کردوویەتی و بۆ پرۆسەی گۆڕانکانەکانی خۆی و بۆقبوڵکردنی ڕزگاری بە نیعمەت. بەڵام ئەو پڕە لەو هەستەی کە بۆ برایانی هەیەتی و ئەو پڕە لە هاوسۆزی و میهرەبانی کە هەستی پێ دەکات بۆیان. شتێکە لە دەرەوەی وەسفکردن. ڕەنگە ئەمە ئێمە بگرێتەوە بۆ بگەڕێنێتەوە بۆ موسا. خودا گەلی ئیسرائیلی لە خاکی میسر هێنایە دەرەوە و دەریای سووری پێ بەزاندن و بەناو بیابانەکانا پەڕینەوە و لەو ماوەیەدا دوو جار بە شێوەیەکی موعجیزەئاسا فریایان کەوت. جارێکیان کە ئاوەکە سوێر بوو خودا کردی بە ئاوی سازگار و شیرین مەن و خواردەمەنی بۆ خواردن بۆ ناردن. خودا پاراستیانی لەو دوژمنانەی کە لە ڕێگادا ڕووبەڕوویان بوونەوە. زەبەڵاحەکان و یادگاری عەمالیقەکانی سڕیەوە. خودا هێنانی بۆ چیای سینا. خودا دە فەرمانەکەی بۆیان ئاشکرا کرد. خودا هەموو ئەمانەی لەگەڵ ئەوان کرد پاشان بانگی موسای کرد تا بچێتە سەر شاخەکە تاکو باقی شەریعەتیان بۆ ئاشکرا بکات. سەبارەت بە دیزاینی چادری چاوپێکەوتن و تابوتی پەیمان. بەڵام هەروەها بە نووسراوەکە کاتێکی درێژەی کێشا و موسا لەسەر شاخەکە بوو، خەڵکەکە بانگی هاڕونی برایان کرد بۆ ئەوەی گوێرەکە زێڕەکەیان بۆ دروست بکات. لەو کاتەدا بە گوێرەکەکەیان وت، ئەمە خودای تۆیە، ئەی ئیسرائیل، کە لە خاکی میسرەوە هێناویتیە دەرەوە. خودا سەیری کرد و بینی چی ڕوودەدات و بە موسای وت، ئەوەی من لەگەڵیانم کرد ئەوەیە کە ئەوان دەیکەن. لەسەر ڕووی زەوی دەیانسڕمەوە. و تۆمەتێکی نوێ لە تۆ ئۆمەتێکی نوێ لە تۆوە دەست پێ دەکات، دەی موسا. بۆ هەر کەسێک جگە لە موسا، ئەمە ئۆفەرێکی زۆر زۆر فریودەرانە بوو. بەڵام موسا لەبەر خۆشەویستی بۆ گەلەکەی، داوای کرد خودا لێیان خۆش بێت. ڕەنگە ئەمە بێت کە لە دڵی پۆڵسدا بوو کاتێک بیری لە گەلە یاخیبووەکەی دەکردەوە. ڕەنگە بیری لەو میهرەبانییە کردبێتەوە کە لە دڵی موسادا هەبوو. لە دەرچوون لە بەشی 32 دەیخوێنینەوە لە ئایەتی سیدا کە ئاوا دەڵێت. ئەوە بوو بۆ بەیانی موسا بە گەلی گوت، ئێوە گوناهێکی گەورەتان کردووە، بەڵام ئێستا سەردەکەوم بۆ لای یەزدان، بەڵکو کەفارەتی گوناهەکانتان وەربگرم. ئیتر موسا گەڕایەوە لای یەزدان و گوێی وتی، ئای کە ئەم گەلە گوناهێکی گەورەیان کردووە و خوداوەندی زێڕینیان بۆ خۆیان دروستکردووە، بەڵام ئێستا لە گوناهیان خۆشبە پەروەردگار، ئەگەر نا لە پەڕتووکەکەی خۆت بیانسڕەوە کە نووسیوتە. ڕەنگە ئەمە لە مێشک و دڵی پۆلسدا بووبێت کاتێک ئەویش بیری لە گەلەکەی دەکردەوە و لە نامەکەیدا بۆ ڕۆمییەکان لەسەر ئەم بابەتەی نووسیوە. وانەیەکی زۆر گرنگ بۆ ئێمە هەیە لێردا، وانەکەش ئەمەیە، هەرچەندە خودا لە هەموو کارەکانیدا سەروەرە، بەڵام دەبێت بەردەوام گرنگی بە هەموو ئەو کەسانەش بدەین کە هێشتا مژدەی ئینجیلیان نەبیستووە، یان بیستوویانە بەڵام هێشتا وڵامیان نەداوەتەوە. وە دەبینین لێهاتوویی پۆلس لە گەیاندنی ئینجیلدا نموونەیەکی نایابە بۆ بەرجەستەکردنی خۆشەویستی و میهرەبانی. ئەمەش دەمانخاتە بەردەم پرسیارێکی گرینگ بۆ تێفکرین و جێبەجیکردن. بۆچی دەبینین کە هەندێک لە باوەڕداران کە باوەڕیان بە نیعمەتی سەروەری خودا هەیە و خەڵکی فێر دەکەن شکست دەهێنن لەوەی کە حەماسەتیان هەبێت بۆ بانگەشەی ئەو کەسانەی کە پێویستیان پێیەتی. لێرەدا زیاتر لە هۆکارێک ئەگەری هەیە. دەکرێت بڵێین خودا دەسەڵاتی هەیە و بڕیاردەرە بەسەر هەموو شتێکدا، بەرپرسیارێتی لەسەر من نییە، بەڵام سەرنج بدەن کە ئەمە تێڕوانینی پۆلس نەبووە بۆ ئەو بابەتە. بەڵێ، پۆلس باوەڕی بە خودایەکە بووە کە سەروەری و دەسەڵاتی هەیە، بەڵام باوەڕی بە بەرپرسیارێتی مرۆڤیش هەیە. ئێمە بە درێژایی مێژووی مرۆڤایەتی ئەمەمان بینیوە. پەیامی خودا لە ڕێگەی مەسیحەوە بۆ نێردراوان و بۆ هەمووان ئەرکێکی گەورەیە. بانگەشەی ئینجیل بۆ هەمووان دروستکراوەکانە. خودا داوامان لێ دەکات میهرەبانی و بەزەییمان بەرامبەر ئەوانی تر هەبێت و دەیەوێت پەیامی ئینجیل لەگەڵ هەمووان هاوبەشی پێ بکەین. ئەمە بنەمای ئەمڕۆیە. پێویستە لەسەرمان سۆز و حەماسەتمان بە هەموو کەسانێک نیشان بدەین کە پێویستیان بە بیستنی هەواڵە خۆشەکەی ئینجیل هەیە. بۆ بەخششی ڕزگاری.